چونك لەناو کۆمەلگایەکی دواکەوتووی عشایری کۆمەڵایەتی دوور لە یاسا و دوور لە ڕێاسا و دوور لە زانست و دوور لە پەیوەندێکی کۆمەڵایەتی دروست و سیستەمێکی پەروەردەی دروست ئەژین، هەمیشە کارەکانمان بیرکردنەوەکانمان تێڕوانینمان بۆ ڕابرد و تێڕوانونمان بۆ ئایندە هەمیشە لە خۆمانەوەیە لەو باگراونندەوەی کە ئێمە پێپەروەردەکراوین لە ڕابردوومانەوە ئەڕوانینە ئێستە و ئەڕوانینەدااتات و نەک وەکو وانەیە گوەری بگرین، نەکوکو زانانیارە گوەری بگرین، نەوەکوین چاکسازی تاکەین، بەڵکو ئێمە هەمیشە کۆمەرگایکین ڕابردوومان پێم و قەدەسترە، پێمان چاکترە، پێمان باشترە، زۆربەمان زۆربین زۆرینەی مسلمانان خۆیانە کوژن خۆیان ئەتەقێننەوە، خەڵکانێکی زۆر سرە بڕن قتل عامەکەن لەبەرەوەی ڕێسا و یاسایەکی 1400 ساڵی پێش ئێستایان بە حەقتر، بە چاکتر، بە باشتر، بە منطقیتر ئەزانم بۆ ژیانی ئێستا. بۆیە لەو پێناوەدا هی 1400 ساڵە هێنە لێرەدا و لەگەڵ جستەیە ئامادەی دەکا، ئامادەگی هەیە ئەو وەکو ڕابردوو تەسەڕفاتەکە. علی وەر من پێش ئەوەی من هەندێک باسی شتان بۆ بکەم، علی وەردی قسەیەکی زۆر جوانی کردووە، ئیتر من لە گێڕانەوەی ئەم قسەی علی وەردیە ئەچمە سەر ناو بابەتەکەۆ نیشتتان پیشانەدەم. علی وەردی دەڵێ لە کاتی خۆیە کاتێک کە پاڵەوانەکان قارەمانەکان پێم وابێت لە کتێبی وەعادە سەڵاتینە، ئەگەر هەڵم نەکردبێت ببوورن، ئەگەر بەڵام علی وەردی وتوێتی لە کاتی خۆی کە پاڵەوانەکان قارەمانەکان لە مەیدانەکانە جەنگاوەرەکان شەڕیان کردووە، شمشێریان بەدەستەوە بووە و نازانم جنجیر و هێز و ئەمانیان بدەسەوە، ئەمانە ناوبانگیان هەبوو لە هەموو مەیدانەکانە لە هەموو شەڕەکانە توانیوانە چەندین کەس بکوژن لە شەڕێکە، بۆ نمونە چوار کەس، پێنج کەس، دە کەسی کوشتووە، دوانزەی کوشتووە، ڕەنگە زیاتری کوشتبێ ئێمە نازانین، ئەگەر زیادە ڕەوی نەکەین هەندێک لە مێژوڵن بیستی سی کوشتووە، ئاوا مێژونوسان باسی هەنێک کەسمان بۆکن زیادە ڕەویەکەن، بەڵام ئێمە وادانین حەدی ناوەڕاستەکەی بگین دە کەسی کوشتووە. ئەم پاڵەوانە بێ ئەوەی لە هیچ تێبگابیەوەی لە سیاسەت تێبگابیەوەی لە بیردۆزەکان لە زانستەکانیش تێبگا، تەنها لەبەرەوەی بەهێز بووە، تەنها لەبەرەوەی ماسوورکەی هەبووە، تەنها لەبەرەوەی باڵا و کەتەی و ئەمانە هاوکاری بووە، هێز و ماسوورکەکانی لەشی و هێناوێتی و توانیوێتی هاوکاری بۆ یاریدەری بووە کە کۆمەڵی خەڵک بکوژێ لە جەنگاوەرەکانە بکوژێ و بتوانە زۆر بە ئاسانی بەرگش دەخۆی بکە. بەڵام علی وەردی کە کاتێک دێتە سەر ئەم سەردەما، ئەم جۆرە پاڵەوانانە سفرە کاتەوە، پێی وایە ئەگەر تۆ ئەم پاڵەوانە ئەبێت لەگەڵ ئەقمی ئەم سەردەمە لەگەڵ لۆژیکی ئێستەی پر لە زانست و زانیاری، پر لە تەکنۆلۆژیا، پر لە گۆڕانکاری لە ڕوشارستانیەت و هەموو فەرنگوە مشتەکانەوە، ئەبێ ئینسان لەگەڵ ئەمەدا چێب قارەمانەتی بکە، واتە ئەو پێی وایە کە قارەمانەتی لە ماسوورکەدا نەما، ئەوەی پێی وایە کە ینی بۆ خوێندنەوەی من ئاوایە بۆ قسەکانی دکتۆر علی وەردی، قارەمانەتی لە ماسوورکەدا نییە، قارەمانەتی لە منتەقە لە ئەقڵایە. بۆیە ئەگەر ئێستا بێت چۆن ئەقلا ئایا چۆن بتوانین ئەم پاڵەوانە گەورەیە بکوژین، زۆر ئاسانە، ئەو جاران ئەیتوانی دەبکوژێ بیست کوژێ و خۆیان باسیەکەن، بەڵام ئێستا منداڵێک دەتوانێت بە فیشەکێکی پێوانێ بخۆی بیکوژێ. ئەمە سەردەمی نوێ، سەردەمی نوێ هەندێک شت قبول ناکە. یەکێک لەو شتانە کە لە ناومانە بەڕاستی ئێستش وجودی هەیە مەسلەی تیرۆر و تۆقاندن و سوکایەتێ بە شخصیاتی ئێمە بە لە قۆناغی لە بە پلەی یەکەم، ئەگەر ئێمە بڕوانین بەڕاستی کۆمەڵی قوربانی بەرچاومان هەن کە ئێمە ئەیان ناسین، وێنەکانیان ناوەکانیان هەن، بۆ نمونە با من ئەمانەتان پیشان بم هاوڕێ بەڕێزەکانم، بڕوانە ئەم بەڕێزە ئەمانە ئەمە کێ ئەم عەبدولخالقە نووسەر و ڕناکبیر نیشتیمان پەروەر عەبدولخالق مەعروف بە خوێندنی ئاینی دەستی پێ کردووە، کەسێکی زۆر ڕۆشنبیر بووە و خەباتی کوردایەتی کردووە، وەحەت زۆر دەست بەکار بووە بەڕاستی وەکو گیانێک وەکو کەسایەتیەک توانێتی لە هەموو بارە زانستەکانە مەجالی زانستەکانی تەکنۆلۆژیا و ئەلەکترۆن و کۆمەڵێک لەو شتانەیە بەشدار بێ و خزمەتێکی زۆر بە ئازادی خوازان بە تێکوشەرام کە بەو پڕی توانای فکری و ڕەشنبیری و هونەری خۆی و خزمەت بە شۆڕش و هەوڵی پێشخستنی کۆمەلگای کوردەواری بکە، بەڵام دواتر کە دێت لەبەردەم ئازادی ڕادەبڕینی خۆیدا کتێبێک نووسی ئادەمیزاد لە کۆمەڵی کوردەواریدا تیرۆری دەکەن. ئێتە تیرۆرەکە بێگومان هیچ گومانێکی تیانە کە حیزبی بە ئەسوە ئیسلامیەکان بۆ خۆیان
بەشدارن لە تیرۆکردنیا بە پلەی یەکەم ئیسلامیەکان چونکە چەندین مەلا لە مزگەوتەکانەوە بڕیاری کوشتنی ئەویاندا قسەیان لەسەر کرد و هەڕەشەیان لێ کرد و فتوایان لەسەردا نەک مەلای دوانووسیان و بە بەڵگە هەیە من ماوەی لەمە پێشڵاوم کردەوە دواتر هات حزبی بەحسیش ئەمەی زیاتر قۆستەوە بۆ هێورکردنەوەی کۆمەلێکشت هاوکاری یەکتریان بە هاوکاری یەکتر من نازان پلانەکە چۆنە بەڵام من سەری بەڵگە ئەەکەم ئەوە بەڵگەیل کە لە بەردەستا هەیە پیاوانی ئاینی فتوای کوشتنیان داوە دواتر ئەم پیاوە ئەم ئینسانە بەرزە تیرۆ دەکرێت. ئەم بەڕێزە ئەمە عمەر تۆفیق هاوڕێ بەڕێزەکان عمەر تۆفیق لە ساڵی 1989 تیرۆ دەکرێت مامەسا عمەر تۆفیق عەبدولڕەحمان بەڵێ تۆفیق عەبدولڕەحمان مامۆسای ماتماتیک بوو و هەوڵی دەدا و کاریگەری وانە ئاینەکان تۆ سەیری ئینسان کە سەیری هەوڵی داوە لە مەکتەبە مامۆسای ماتماتیک بووە هەوڵی داوە وانە ئاینەکان کەم کاتەوە گرنگی نەهێڵێ و لە جیاتیە باسی ماتماتیک و زانست و ئەوانە بخاتە شوێنی و پێی وا بووە کە ئەمە ئاین دیاردەیەکی ڕۆحانی ئینسان نێوان ئینسان و خودایەکی پێویستناکە لە ناو سیستەمی پەروەردا بێت و بۆ مناڵیەت و بێ بە زۆر شتکەی بە مێشکا بەڵکو لە جیاتی و بچی زانستکەی بە مێشکا باشترە ئیتر زۆر ئاشنایم کا بە زانست و زانیاری بە هۆی نووسین و ئەم هەڵوێ سەر ڕاشکاوانەیە و سەبارە دیتر بە خوراپات و لەسەر مەسەلی ئاین و لە ئاسی کۆمەڵاتی داش قسەی زۆری هەبووە ئیتر وەکو کەسێکی دووربین وەکو کەسێکی سێکۆلار ئەمما مۆستای عمەر تۆفیقا بەناوبانگ بۆ بەڕاستی ناسراو بووە کە لە ساڵی 89 بزووتنەوەی ئیسلامی تیرۆریەکە ئەم مەلا جەمیل ڕۆژبەیەتی مەلا جەمیل ڕۆژبەیەتی نووسەر و توێژەری و مێژوونووسە محەممەد جەمیل بەندی کوڕی مەلا ئەحمەد کوڕی مەلا ئەحمەدە خوێندنی ئاینی تەواو کردووە کەسێکی شارەزا بۆ زمانزانێکی زۆر باش بووە عەریبیزانێکی زۆر باش بۆ شریعەتێکی زۆر باشی ئاشارەزا لە شریعەتی ساما بووە و چالاکی سیاسی و نیشتیمانی زۆر زۆر بووە و خۆی تەرخان کردبوو هەموو ژیانی خۆی تەرخان کردبوو بۆ وەرگێڕان و توێژینەوەی مێژووی و زمانەوانی و بایەغدان بە مێژووی گەلی کورد و کە لە پووری گەلی کورد کە بەڕاستی ئەتوانم بڵم زیاتر لە 2022 کتێبی لەو وارە دانووسیوە و لە ناو کتێبەکانیان بە ئاشکرا دیارەکە دژی خوراپیاتە دژی دینە راپۆرتەکە وایە کە ئیسلامیەکان و باعسیەکان تیرۆریان کردووە پێکەوە. ئەمە بەڕێزەکان من فەرهاد فەرەجە فەرهاد فەرەج وابزانم زۆربەی هەر زۆرتان ئەیناسن فەرهاد فەرەج کە چۆن لەسەر چی تیرۆکراوە نووسەر بووە ڕووناکبیر بووە چالاکوان بووە چالاکوانێکی چەپ بووە چەپگەر بووە فەرهاد فەرەج ئەمین یعنی خولیای ئەوەی بۆ خزمەتی خەڵکا بەڕاستی هەمیشە لە ناو خەڵکا بووە من هەندێک وێنەی ئەگەر مابێت من زۆرم پێخۆشە تەماشای بکەین بفەرمووە ها چۆن حەماسەت گرتوێتی تەماشایکەن چۆن حەماسەت گرتوێتی قساکە لە ڕێ ئەدەبیاتەوە لە هەمیشە ناو گروپەکان بووە لە ناو گروپە چەپەکان بووە بەنیێنی کاری کردووە باشە بە تایبەتیش لە دژی ڕژێمی حزبی بە ئەسک چالاکی زۆر زۆری کردووە دواتی ژۆکو گروپێکی یەکێتی کرێکارانی کۆمونیستی بنیاتنا لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێترا ئیتر بەڵام لەلایەن دوو تیرۆریستی ئیسلامیەوە بە دەمانچەی بێدەنگ تیرۆرکرا دەماچ کاتم سەوتەکان تیرۆرکرا ئەم بەڕێزەکانم ئەمیش هەر ناسراوە کێ کوشتێتی نازانم ئەگەر ڕسمەکەیم دانابێ بەڵێ ئەمە نامۆ کوشتی بەڕێزەکەم نامۆ تیرۆری کرد ئەو ئەوەی باڵا کورتەکەیان سۆران عومەرە بەڵام ئەوەی پاڵی ئەمە نامۆیە نامۆی تیرۆریست بەڕاستی ئەم نامۆیە کۆمەڵێک لە کەسایەتەکان و ڕۆشنبیرانیشتی تیرۆر کردووە بۆ مای هەڕەشە لە زۆری کەسی تر ئەو فەرهاد فەرەجی تیرۆر کردووە داخەوە سە فەرهاد فەرەج ئەگەر بم مایەکێک بوو لە ئینسانە لەو ئینسانانەی بەڵام ئەگەرچی زەمان نییە بەڕاستی تۆ ناتوانانی سەیری ئایندە هیچ ئینسانێ بکەیت بەڵامی تر ئەم فەرهاد فەرەجا یەکێک بوو لە ئینسانە هەر چاک و جوانەکانی ئەو سەردەمەکە کاری کرد ئەم بەڕێزە هاوڕێکانم ئەمە مەلا عەبدولڕەحمان گەناوی ئەمە دیارە ئیسلامیەکان هەردەستیان بۆ چەپەکان و بۆی نەگە تەنانەت ئەو مەلایانە ئەو پیاوانە ئاینیانش کە ئاینی ئیسلامیان وەکو وەسیلەیەک
کردو خصوصا خدمتی انسانیت و خصوصا لانی کم و نتوکی خوی کاملگا کی خوی و تو هول بدات ام آینه سودلم آینه ور بگری با خوشبختی کاملگا کی خوی خزانه کی خوی بنم دورو بر کی خوی گلکی خوی بلام آوانتر خودی ام آینه خودی پس آوانه کانو مجاهدین کانو آین زکانیت لیان قبول نکردو و امیان کشتو ملاعب الرحمن جنابی ملاکی کرد پروار دلسوزی گل و دلسوزی نیستیم آن کی بو من برای کی خصب و خدمتی آینه و براسی نیستیم آن پروار ترخانی کرد بو با حق بیجی ورسوا کرد نیزور دارن و تامباری براسی خصی زول است تامباری تامبرانی کارساتی انفال کرد و کار کرد نی کردستان خصی زول لسر اما بو زور پیاد نی داغر و اگری که جول اقساکانی بگری ازانه که براستی دینش اخات اولا و لپینای برجون دینش تیمانو گلکی خواه ایتر ام جا کشتینی اما تیرو کردنی کشتینی اما زور زور شکی سنزراجر شبر ازکانم هل لناو مزگوتا لناو محرابکی مزگوتی عمری کری خطابا لهولیر لهولیر بطور بطور لناو اینکا ای کشن لناو مزگوتا که یعنی اما انا بخوی براستی کمالشت من پیلن که اسلام ام دینی ام کمرگای اما چند یک درنده روف زهدی برز کنم روف زهدی یعنی اتوانم بلیم ما مستایی که نسری کرد یکی کل نسرکانی کرد لشاری سلیمانی روف محمد زهدی شورشگیر بر هلسکار زور يعني بشتيواني استم ليكراو ظلم ليكراو هميشه خولا يكساني هبو هميشه لقلتشيني كريكارو لقلت جوتياركانا كاريكر كتابي كينوسي لحقبو كوتنا تاقاشتيكي ببورا اقرنا لكن شابورو قابل هاوري برزا كانم شاپور و قابل شاپور عبدالقادر قابل عادل دو هاوری برس دو هاوری چالاکوان دو هاوری انسان دو هاوری انسان دوست که همو جیانی خویان ترخان کرد بو خزمتی مروایتی بو آزادی انسانکان و دو کس بون اتوانم بلیم هیچ ضرر و زیانی که انسانتی نویستوا ولی جانی آنها وشی که ناشیرین بدمی آنها نات و رفتاری که تندو تیجی لام دو کسانه ات ود درو. یعنی نمونه ای که جوان بون براسی. بالام بداخوا به هوی هرشو فتوای ملاکان و بتعبتی لهولیر کار خلقا که ام دو کس تیرور کن. اما نجو کوچون اوی فرهاد و اوی ترکب زوت نیسامی کشتی اوی کنامو کشتی ما نه بکوچکی امش ناصر او برای زکانم ناصر او من اینکم دانابو اگر ما بیت اگر این به اما بلال سلیمان برای زکانم اما سرکردایتی او پلانی کیشا که اوبشن او دوانم کوژن بلگش بو اما چی ام بلگش بو اما امه من حزه کما گدنگ نبو پیان بلن کسیا کا بدانی پیانه وانی کی طبعا جیران اشکرابون امله تلویزیون او ور جیرا و تا اسبو مان ما و تو برادرش خو ما یلچینه لیم در ما مو او کولا او ای امریزه کما نای بلالا خویل منزی که دو بیلار سلیمان که خرچ رانیه اندای مکتب عسکریه و آمر هیز سید قطب او کوالا سال 98 لا 18 سالی 1998 کوا تکلیفی اوی که لیدانی او کومنستان کوان دیشی اسلام و امروز موقف خوما در برلین کوا چار کس او کار انزام دهی یکی گلوانه کوا عبدالقادر کنای خوی فراد مصطفى حمدانیا و تومینیان عبدالرحمن اسحاق و سومینیان عمر قادر که هر سالمان او کاری انجام بدهیم جیکو منی سگان که او بوده سال 1992 که انجام بدهیم او بوده اسواق عمرای لیون داره تکسیک مگرد لگرش خومنسین اسواق عمرای یک من که تکسیک را بگرید نو و سیش منسین و دو من بسرکتی یه شمال بدر که عرض بکر فرهاد بو اما عبدالرحمن بسرکتی
امیش با دلیدانی قابل و شاپور بلو بینایی که لیماندانو او کاری دومینی و کاری سیمینی شی که والا سال 1999 لای تروا حزم کرد جوان ئەمە بیلا سلێمان کە ئەڵێ ئەو سێپەرشتیار بووە ئەمە بیلا سلێمان ئەمە تیرۆریستە بیناسن ئەمە تیرۆریستە بە ڕێزەکانم باش سەیریکەن نامۆ ئەوەی کە فەرات فەرەجی تیرۆر کرد ئەوەی ویستی مامۆساوەژین تیرۆر بکە و من نامێ باسی خۆم کەم گنا نامۆ دوسێ جاری ژاتە سەر من بە هەر حاڵ کاتی نییە ئەمە بەس نامۆ دەستگیرا نەگیرا لە ویستە ئەمچەند بیگرن لە شەڕێکە لەو شەڕەیە ئاسایی سیستێمانی بە دیلگرتیان خۆی نەدا بەدەستەوە دواتر نازانم چۆن بۆ پلانەکە گرتیان کە گرتیان و بردی بردیان ئەم بیلالە بناسن ئەمە تیرۆریستە ئەمە ئەندام پەرلەمانە بۆیە کۆمەلگاکەمان گۆڕانکاری تێناکەوێت بۆیە کۆمەلگای ئێمە پێش ناکەوێ بۆیە پەرلەمانی ئێمە پەکی دەکەوێ بۆیە خاوەنی ئیرادەی خۆیان نین پەرلەمان بۆیە هەر حزب سەروەری هەموو کەسێکە سەرۆکی هەموو شتێکە بڕیاردەری هەموو شتێکە لەبەرەوەی خودی پەرلەمانەکە خۆی سەقەتە لەبەرەوەی لەناو پەرلەمانەکە تا تیرۆریستی تێدایە لەناو پەرلەمانەکەدا لەوە پێشی تیرۆریستی تیا بوو دوایە خولە ئەم خولای کە ئەم چا تیرۆریستی تایە و ئێسش تیرۆریستی تایە سەرۆکی لێژنەی مافی مرۆڤ تیرۆریستە سۆران عومەر با هەموو کەس بزانێ و با خۆشی بیزانێ و ئێمە یەکەم جارم نییە ئەیڵێم سەد جاری تر وتوومەتەوە سەد جاری تریش ئەیڵێمەوە و ڕۆژێکیشم مابێ بۆ ئەو بۆ عەلی باپیرەکانی ئێمە قەت لیان خۆش نابین و هەر ئەبێت دادگاییان بکەین ئەم دادگایی ئێستەنا من نازانم ئەم دادگایە تا چەند پشتیوانی ئێمە دەکەن بەڵام ئەوانە هەر گەل ئەبێت دادگاییان بکە ئازادی خوازان نەگر بەبەسم لەو گەلم ئەو موسڵمانانە نییە کە ئێستا پشتگیری لیەکەن کۆمەلگای ئەمە کۆمەلگایەکی موسڵمانە بەڵام ئازادی خوازان هەر ئەبێت دادگاییان بکەن ڕۆژی خۆیان دێت و ئەمانە ئەبێ ڕسمەکانیان ئەمانە بڵاو بکرێنەوە ئەبێ بناسیێن من ڕسمەکەی لا نابم ئەوە تا جوان تەماشایکەنەوە تیرۆریستە ئەوە ئەو ئەبە پیشانی مناڵەکانتانی بن ڕسمی ئەمە پیشانی لەگەڵ وی عەلی باپیراز هەلی گرن مناڵەکانتان با تەماشای بکەن ئەمانە بوون تیرۆریانە کردین ئەمانە بوون ئازادیان لێ قۆرخە کردین کێشەی سەرەکی ئێمە ئەم کۆمەلگایی ئێمە ئەوەیەکە ئەوەی ئەمان کوژێڵێ ئەلله وەکبەر ئەوەی بەرگریمان لێ کات هەرڵێ ئەلله وەکبەر ئەم بەڕێزە کێ هاوڕێ بەڕێز ئەمە عەلی بۆسکانیە عەلی بۆسکانی کە کەسێکی سەرمایەدار بووە زۆر گرنگە سەرمایەدار بی بەڵام لە خزمەتی ئینسانەکان نابیت زۆر گرنگە بەڕاستی عەلی بۆسکانی یەکێک بوو لەو کەسانەی کە لە خزمەتی ئینسانەکان نابوو بەڕاستی لە خزمەتی ئازادی خوازانە بوو خێرخواز ئەوەی خۆمان لە کولتوری کوردیا پێێنن خێرخواز کەسایەتێکی نیشتیمان پەروەەر پێشکەوتون خواز ڕووناکبیر ئەزانن ئەم پیاوە یارمەتی چەندین نووسەر و هونەرمەند و ڕۆشنبیری شاری سلێمانیدا و لە ساڵی هەشتاکانە بە تایبەتی سەرەت و سامانی تەخان کردو بۆ بە چاپگەیاندنی کتێبەکانیان کۆمەکی چەندین ڕۆشنبیر و بنەماڵی شەهید لە ساڵی نەوەدەکانە و هەر لە ساڵی هەشتاکانە لە ساڵی هەشتاکانە هاوکاری بنەماڵە شەهیدەکانی داوە پێشمەرگە شەهیدەکان هی زیندانیانی سیاسی ئیتت بەڕاستی خزمەتێکی زۆر زۆری هەبوو لە نەوەوسەیە تیرۆریان کرد هاوڕێیان ئیتت زۆرن بەڕاستی من ناچمە سەریان بۆ نمونە ئەم بەڕێزە ئەمە حاکم شێرزاد حاکم شێرزادا پێشمەرگە و ئەندامی یەکێتی نیشتیمانی بوو لە هەولێر تیرۆکرا باشە شاکر فەتاح ئیتر بەڕاستی خۆش شاکر فەتاح هەمووی ناسراوە بەڕێزەکانم ئەدیب
نوسەر وەرگێڕ کارگەڕێکی سەرکەوتو تێکۆشار لەیکەتی نووسەرانی کووردا بوو، ئەندام بوو لەوێ لەیکەتی نووسەرانە جێگری سەرۆک بوو، شاکر فەتاحی تر خەمون لە کۆری زانیاری کووردا کاری کردووە. ئیتر لەسەر ئەم هەڵەزای بێسەر و شوێن کرا، بێسەر و شوێن کرا و تیرۆر کرا. سەڵاح هەورامی ئەوە هاوڕێی وتی بۆچی باش سەڵاح هەورامی ناکەن. نووسەر مامۆستا لە بەشی کۆمەڵناسی زانکۆی سەلاحەددین بەداخەوە ئەمانە کە تیرۆکران و کۆمەڵە کەسی تر ماون و سوکایەتی بە ئینسانیەتەکەن. لە کاتی شەڕی ناوخۆیە بە هەلیان زانی وە تیرۆریان کرد. قسەکە بابێنەوە سەر ئەوی کە من مەبەسمە هاوڕێ بەڕێزەکان ئێستا قۆناغی